کاگە شەوان لە زستانە نەفس وازیە کریا لە زستانە کڵاوێ نەکریا کونجی خورماکرا لە گوێخانی گەورەیە گەنج گشتی خڕەوی ئەختیار ئیتر نەوی ئەمە ئەختیارەوە گەنجە هاوینانیش ئەم ئاواییە بەلەن پارەکە 120 ماڵی ئەم 120 ماڵە زەلام گشتی خڕەوی لەو قاچێما خەلاغە لەوراکە هاوینان شوانی جرتیا وەرزێر سەپانی هەتا بیانی گۆرانی چڕین و دووزەلە لێدان و ڕابواردن و دەمەتەقەی خۆشەکریا و هەتا هەسارەکەی ڕۆژە بزات هەسارەکەش باتایەوە شەوەرە کەسە دایکی شە ڕۆی بۆ ماڵ خۆی نانوچایە دای پێی دایکی خۆی شتیشنەکەی و لێدا ڕۆی لە شوێنی شێگەوەی هەمان شت ئێوارە هاتن و هەروە دۆڵ و زوڕنا هات لەم وارانیە ئەوەڕ بەهارە هات نێڕۆینەوە تا سەداوەکەی پاییز سەد مەزرا و مەزرا ئەگەریان تو شەڵتەیە قچە دەدا پێ و شەڵتەیە قچەیە دا پێی لە وارانی درێژی گشت تاوسان درێژی شەوار زرمەی دۆڵ سوڵدا گشت داوێ گردو ئیساکە کۆبینەوە ئیساکە کەسی ناگرێت موبایلی ئەمڕۆ ئەنتەرنێت و علم و ئەمڕۆ وەک جاران نییە خەڵک مردیێرە دێتر مردا خەڵک پێی نێزانی ئیساکە لە ئەوروپا مناڵێ بمرێ خەڵک پێزانێ پیاوێ ژنێ بێرێ لە ئەوروپا عاجەواتی بوێ خەڵک پێزانێ ئیساکە ئەمڕۆ گشتی تەلەفۆنات ئەمە ئیسا هاتیا خەڵکەوە سۆفیا هەیە خەڵک ساڵەیە هەیە خەڵک باشتەپەیە هەیە خەڵک عەرەباغەیە هەیە خەڵک پیاغەیە هەیە خەڵک زانەی ژوور عەیسقاورە ئەمی وە تەلەفۆنە وە تەلەفۆنە و خەڵکە خڕێ و خۆشی و شادیەکەنی ترکە ئەمە نییە بەسەر شەوە لێروێ زۆربەی شەوان لاوایەکان وازیەکەن و گەنجەکانە بەس هێمەوە گەختیار شۆ لە خۆشیەوە هاتینا بۆ مناسەبات ئیمڕۆ ئەوە لفتیاغەیە عەرەباغەیە ئۆمەر سۆفیە قەوم زنانەیە ئەوەی مەحمیاتر عەشەت داویە سەناتن بۆ ئەم وازی و ئەمە یادی قەدیمەکەنەوە یادی قەدیم لەبەر ئەوە مناڵەکانمان لەبیریان نەچێت لە دۆخان کاکسوان خربیمانە لێرەکە دۆخان مەدرسەیەکە بۆ بیچوک و بۆ گەورە بۆ یەکتری ناسین بۆ بەرایەتی ئێمە گشتمانی مساو لێرە خربمانە جاران زۆر خۆش بوو جاران زۆر خۆش بوو عینن درەوە داسیان نەکرد بۆستان چەمیان نەکرد فەلاعەتیان نەکرد زەرعەتیان نەکرد شامیان نەکرد دوای شام ئەچین لە دۆخانێکە ئەید مەدرسەیەک مەتەری تیا هەیە حەکایەتی تایە گۆرانی قەتارە وەڵاوی چی تیابی قسەی خۆشی تیا بوو برایەتی و تەبایەتی تیا بوو لەبەرەوە لە دۆخانەکە خڕین بەرە ماوە لە ئاوایەکان خوانە خواسە یەکی عەمر خوا بکا گشت عەرشەت دایە خڕێت قەوم تری خڕێت دەورمانش گشتی تێت وەکو قەوم گل وەکو قەوم زەنگنا وەکو قەوم جاف وەکو قەوم دێژ وەکو قەوم دەلۆ وەکو عەرشەت بەیات گشتیان تێن بۆ سەر ئەو قەورسانە و بۆ ئەو تەعزیە
شرف العمانه